بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله تعالى عليه وسلم ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. برایانی و خوشکانی بەڕێزم، سوپاسی خوای گەورە ئەکەین کە ئەمڕۆ گەیشتوینەتە ئەخیر دەرس لە دەرسەکانی وانەی ئاسایشی ڕۆح لە خزمەت کتێبی نازداری ئیمامی ابن القیم ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ بە ناوی الداء والدواء یان بە ناوی الجواب الكافی لمن سأل عن الدواء الشافی. هەر کتێبەکە بەو دوو ناوە چاپ کراوە، لەبەرئەوەی ابن القیم ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ خۆی ناوی بۆ کتێبەکە دانەناوە، ئەو کەسانەی کە تەبعیان کردووە ناویان بۆ داناوە، ئێمەش دەرسەکەمان ناو لێنا بە ئاسایشی ڕۆح. بەڕێزانم، ئێمە لە دەرسی پێشوە باسی مەسائلی عشقمان کرد، ئەو عشقەی کە لە نێوان ئافرەت و پیاوانە هەیە چ جۆرە عشقێکە، پەیوەندیەکە چۆنە، چ شێوازێکە. ئەمڕۆ ئیمامی گەورە باسی ئەقسامی عیشقمان بۆ ئەکا، قسمەکانی عیشق چییە لە نێوان ژن و مێردا، یان با بڵێن لە نێوان ئافرەتان و پیاوانە ئەقسام و چەند جۆر عیشقمان هەیە. ئەفەرمێ جۆرێک لە جۆرەکانی عیشقمان هەیە کە قوڕبەیە، نزیکیە لە خوا، تاعەتە، عەبدایەتیە ئینسان جێبەجێی کات. ئەویش ئەوەیە کە ئینسان عاشقی خێزانی خۆی بێ، یا هەر خێزانێک عاشقی هاوسەری خۆی بێ، هاودڵی خۆی بێ. ئەفەرمێ ئەمە جۆرێکە لە عیشق کە زۆر زۆر نەفعی هەیە، زۆر زۆر سوودی هەیە، بەشێکە لە دەواعی ئینسان، ناخی ئینسان داوای ئەوە ئەکا، بەشێکە لە مەقاسیدی شەریعەت کە خوای گەورە نیکاحی لە پێناوە داناوە. ئەم جۆرە عیشقە چاوی ئینسانەکان ئەپارێزێ، دڵی ئەپارێزێ. ئەم جۆرە عاشقە لە لای خوا و لە لای خەڵکیش زۆر گەورەیە. بەڕاستی ژیان لەناو ماڵەکانا زۆرێک لە هەڵە و کەموکوڕەکان و نائارامیەکانی و نائاسایشەکانی ئەگەڕێنەوە بۆ ئەوەی کە بە عیشقەوە ژیان بەسەر ناکەن. ئەم دوانە لەوە ئەچێ ژن و مێردێک لە حەقیقەتا بە عیشق لەگەڵ یەکترا مامەڵەکەن، بەڵام دوایی سەیرەکەی لە کاتی زمان و دەربڕین و شێوازی تەسەڕوفیانا سەیرەکەی هەستەکەی عیشقەکە ڕەنگ ئەداتەوە، بەڵام ناتوان بۆ یەکتری دەرببڕن. تەسەور ئەکەن ئەو شەڕانەی کە لەناو ماڵەکانا ڕوو ئەدا، لەوەچێ هەر یەکێک لە ئێمە سەری سەیر بێ بەلایەوە، سەیرەکە دایک و باوکی عومرێکە جەنگێک لەناو ماڵەکەیانا هەیە و ناکوژێتەوە، لەگەڵ بوونی ئەم جەنگە درێژخایەنە هێشتا ئەم ماڵە هەڵنەوەشاوەتەوە. تەسەورەکەن ئەوە هۆکارەکەی بریتیە لەو عیشق و خۆشەویستیە، بەڵام شێوازی دەربڕینەکەی هەڵەیە. یان ئەم دوو کەسە پێیان وایە هەر یەکەیان ئەوی تریان فریشتەیە، بە هیچ شێوازێک کەسیان نابێ هەڵەکەن، لە پێناو هەڵەی یەکتریان لە یەکتر عاجز ئەبن، لە پێناوی سەیرکردنی یەکترا وەکو مەلائیکەت بۆیە لە یەکتر عاجز ئەبن. بۆیە مەسائیلی عیشقی حەڵاڵ لە ماڵەکانا جوانترین شەهامەتێکە کە پیاو جێبەجێ ئەکا، جوانترین سۆزێکە کە ئافرەت دەری ئەبڕێ بۆ هاوسەرەکەی. بۆیە پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم لە دەرسی پێشوە عەرزم کردن هیچ نکوڵی لەوە نەئەکرد کە خۆشەویستی خۆی بۆ خێزانەکانی دەرببڕێ لەلای هاوەڵان. هیچ عەیبەیەکی تیا نییە کە پیاوێک خۆشەویستی بۆ خێزانەکەی خۆی دەرببڕێ و هیچ عەیبەیەکیشی تیا نییە کە گەر ئافرەتێک خۆشەویستی بۆ هاوسەرەکەی خۆی دەرببڕێ. بە تەبیعەتی حاڵ ئافرەتان لەگەڵ یەکترە لە وڵاتی ئێمە ڕاهاتوون کە ئەگەن بە یەکتر، لەوە ئەچێ هیچ کامێکیان نەتوانێ یا جورئەتی ئەوە نەکا خۆشەویستی خۆی بۆ هاوسەرەکەی دەرببڕێ لەلای ڕەفیقەکانی، بەینەما ژنانی ئەسحاب ڕەزا و ڕەحمەتی خۆیان لێبێ بە شانازیەوە باسی ئەو جۆرە مەحەبەتەیان ئەکرد و شیعریان بەسەر هاوسەرەکانی خۆیانیا هەڵئەدا. ئەمە جۆرێکە لە جۆرەکانی عیشق کە حەڵاڵ و دروستە و شەریعەت داوای ئەکا و فیتڕەتی ئینسان داوای ئەکا. بەخوا ئەگەر ماڵەکان بەم جۆرە عیشقە پڕ نەکرێنەوە بە حەڕام پڕەبنەوە. بۆیە ئەم جۆرە عیشقە واجبێکی سەرشانی ماڵەکانە لە ژن و پیاوەکان کە بۆ یەکتری دەرببڕن، بە زمان بۆ یەکتری دەرببڕن. زۆر کات لەوە چێ پیاو بتوانێت لە کاتی خیانەتکردن لە هاوسەرەکەیا کەلیماتی عیشق دەرببڕێ، ئافرەتیش بە هەمان شێواز. بۆ لەگەڵ یەکترا ناتوانن ئەم کەلیماتە جوانانە؟ تەسەور کەن ئێمە نەزەرێک هەیە، لە ئەم نەزەرە زۆر هەڵەیە، پێمان وایە لە پێش چاوی یەکتر بچووک ئەبینەوە. ئەم نەزەرە نەزەرێکی زۆر گەورەی هەڵەیە، یعنی پێمان وابێ ئافرەتێک ئەگەر خۆشەویستی خۆی بۆ پیاوەکەی دەرببڕێ پیاوەکە بێڕێز سەیری کە، مەگەر پیاوێ زۆر لەئیم و بێکەڵک بێ، یان بە عەکسەوە پیاوێک پێی وابێ خۆشەویستی دەربڕێ لە پێش چاوی ئافرەتەکە ئەکەوێ، بە عەکسەوە. بە بیرمە جارێک ئافرەتێ تۆرا بوو. وتم بڕۆرەوە کچم، پیاوەکەش سوێنی خواردوو کە بە هیچ شێوازێ ناچێ بە دوایە. ئێ وتم کچم قەی چیەکا تۆ خۆت بچۆرەوە بۆ ماڵی خۆت. وتی ئاخر مامۆستا سووکە بم لە پێش چاوی. وتم قەت سووک نابی. چونکە ئەو پیاوەی تۆ ڕەفیقی منە ئەزانم پیاوی شەهامەتە. ئەو مەوقیفە زۆر بە گەورە سەیرەکە. بچۆرەوە ماڵەکەی خۆت. بە پێی خۆی چووە ماڵەکەی خۆی حورمەتی زیادی کرد. جارێک لە کێشەیەکا بەشداریم ئەکرد، پیاوەکە زۆر توڕە بوو، خێزانی خۆی دەرکردبوو، خێزانی لە پەنای دەرگاکە وەستابوو تا شەو درەنگانێ تەقەیابوو لە دەرگا، وتوی بە هاوسەری ئیجازە هەیە بێمە ژوورەوە؟ نەک لە پێش چاوی پیاوەکەی کەم نەبووە، بەڵکو پلەی باڵا بوو. بۆیە ئەم نەزەریاتەی کە لە بەینی ئێمە هەیە وەڵا لە بەردەم یەکترا بشکێن، لە بەردەم شکان یەعنی لە نێوان ژن و مێردە بە هیچ شێوازێک نییە. بەڵکو گەورەبوون هەیە بە هەموو مەوقف و بە هەموو سازشێک لەبەردەم یەکترا ئەیکەین ئەوەندەی تر پێی گەورە ئەبین وەکو پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم لە ماڵەکانی خۆیا جێبەجێی کردووە ئەم جۆرە عیشقە ئەمە عیشق ئەو عیشقە حەڵاڵەیە کە شەریعەت داوای ئەکا کە شەریعەت ئەیەوێ ئەوە جێبەجێ بێ عیشقی دووهەمین بریتیە لەو عیشقەی کە هەر هەمووی خراپە هیچ بەشێکی باشەی تیا نییە ئەویش عاشقبوونی ئافرەتە بە ئافرەت پیاوە بە پیاو ئەم جۆرە ئەخبەس جۆری ئەو عیشقەیە کە لە دڵی ئینسانا دروست ئەبێ، ئیمام ئیبن القیم ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرمێ، ئەمە تووڕەیی خوایە، دوورکەوتنەوەیە لە خوا جل جلالە، لە ڕەحمەتی خوا، هیچ شتێک نییە بە ئەندازی ئەم جۆرە مەحەبەتە دین و دنیای ئینسان کاول بکا، دین و دنیا. ئەفەرمێ هەرچ کەسێک تووشی ئەم ئیبتیلایە بوو، ئەم بەڵایە بوو، عاشقی نێرێک بوو، نێرێک عاشق بە نێر بوو، یا مێیەک عاشق بە مێ بوو، ئەفەرمێ ئیللا لە بەردەم خوایە ئەکەوێت و دوور ئەخرێتەوە لە بابی خوا و لە دەرگای خوا و قەلب و دڵی دوور ئەکەوێتەوە لە خوا جل جلالە و هەندێ جار حیجاب و خەتم لە دڵەکەی ئەدرێ. ئەفەرمێ ئەو کەسەی کە تووشی ئەم حاڵەتە بوو ئەبێ ئاگای لێ بێ یعنی قەومی لوط خوای گەورە کە باسیان ئەکا ئەفەرمێ لعمرک انهم لفی سکرتهم یعمهون کەئەنما سەرخۆش بوون ئاگایان لە خۆیان نەبوو هەموو شتێکیان لە دەست دەرچوو بوو ئەفەرمێت دەوای ئەم داء ئەفەرمێ زۆر قورسە والله ئەبێ ئینسان زۆر پەیوەست بێ بەخواوە زۆر داواکە لە ڕب العالمین بگری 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 لە بەردەم ڕب العالمین هەتا دەرگای خێری لێ ئەکرێتەوە ڕاستگۆیانە بگەڕێتەوە ئەی ئەو کەسەی کە دائی عیشق تووش بووی لەگەڵ نێرە، نێر بۆ نێر، واتە تووشی لیواتە و با بڵێین جووت بوون لەگەڵ پیاوە یان دوو ئافرەت پێکەوە کە جووت بوونە من کە لە شەریعەتا بە ناوی السحاق ناو براوە ئەفەرمێ هۆ ئەو کەسە وەرە بە سادیقانە بگەڕێوە لای خوا هەمیشە زمانت بە ذیکر بێت دڵت پەیوەست کە بەوە مەگەر حوبی خوا ئەو حوبە پیسە لە دڵتا بێنێتە دەرەوە ئەگەرنا قەت نایەتە دەرەوە. ئەفەرمێ بیرکەرەوە کە خوای گەورە چ عقوبەیەکی داناوە بۆ ئەو کەسانە زۆرێک لە خۆشەویستیەکان لە دەست ئەدەی زۆرێک بەڵا و موسیبەتی دنیا ڕووت تێ ئەکا حتا لە هەندێ ڕوایەتا ابن قیم ئەفەرمێ ئەفەرمێ ئەو کەسەی کە توش ئەبێ بەم دائەوە ئەگەر فریای خۆی نەکەوێ ئیللە عاقیبەتی بە بێ ئیمانی دەرەچێ لەم دنیا. بۆیە ئینسانی ئیماندار ئەبێ زۆر وشیار بێ و زۆر بەهێز بێ دڵی پڕ کا لە مەحەبەتی خوا هەتاوەکو ئەو جۆرە مەحەبەتە بێکەڵکە یان هەر هەموو مەحەبەتە پڕ لە بوغزە و غەزەبەی خوا جل جلالە لە دڵ و دەروونیا بچێتە دەرەوە. ئەمە جۆری دووهەمە. واتە جۆری یەکەم بە هەموو شێوازێک بە هەموو جۆرەکانیەوە مەقبوڵە لە بەینی ژن و مێردا، جۆری دووهەم بە هەموو شێوازەکانی مەڕدودە لە شەریعەتا و لە ئینسانیەتا ئینسان پێی یەتە خوارەوە، جۆری سێهەم ئەفەرمێ عیشقێکە کە خوای گەورە بە حەڵاڵی داناوە ئەویش ئەوەیە ئینسان هەموو ئینسانێک چ پیاو و چ ئافرەت چاوەکانی بەر یەکتر ئەکەوێ هەندێ جار بە هۆی ئەمەوە عشقێک لەو نێوانانە دروست ئەبێ ئەفەرمێ ئەم جۆرە عشقە حەڵاڵە ئەگەر بێت و ئەم کەسە دڵێکی ساغ و پاک و فعف عفەتێک و پاکداوێنێکی تەواو کە هیچ خیانەتێ لەم بەرامبەرەی نەکا و هەوڵ بدا بۆ ئەوەی بگاتە ئەم بەرامبەرەی ئەفەرمێ هیچ کێشەیەکی تیا نیە ئەگەرچی ئەمە هێشتا نەچونەتە ناو ماڵەکەی خۆیانەوە سەرەتای عیشقە بۆیە پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم کەسێک کە داوای ئافرەتێکی ئەکرد چەند جار لێی تکرار ئەکردەوە بچۆ جوان سەیری بکە بۆی ئەم حاڵەتی یەکەمە لە مەحەبەتا دروست بێ ئەفەرمێ ئەم جۆرە عقوبەی لەسەر نییە ئەگەر بە هیچ شێوازێ تووشی گوناهی تر نەبن ئەمە دڵە داوا ئەکا بە تایبەتی پیاوان دڵی پیاوان خوای گەورە ئاوا خەلقی کردووە کە بە یەک ئافرەتەوە ئیکتیفا ناکا بە دووەوە ئیکتیفا ناکا بۆیە خوای گەورە لە بەهەشتا حۆری بۆ ئاف پیاوان باسەکە هۆکارەکەی ئەمەیە تەبعی پیاوەکان فرەیی تیایە تەبعی ئافرەتەکانیش تەبعەن عولەما فەرموون ئەگەر شەریعەت بنیاتی نەنایە لە چوار خاڵا لە با بڵێن لە چوار ئافرەتە ڕای نەگرتایە پیاوان لەوە چێ بیانویستایە هەزاران ئافرەت بخوازن. تەبعی پیاو ئاوهایە. بەڵام شەریعەت کولفەیەکی زۆری خستوە سەر شانی پیاو لە چواریشا ڕایگرتوە چونکە شەریعەت ئاگادارە بەوەی کە شانی پیاو لە چوار ماڵ و چوار عائیلە زیاتر تەحەمول ناکا هەڵناگرێت لەوە ئەچێت دڵی بخوازێ لەوە چێت دڵی بیەوێ بۆیە ئەو عشقەی کە بە دڵا ئەگوزەرێ و کەتم ئەکرێ و ئەشارێتەوە زۆر تەبیعیە ئینسان حاڵەتی بۆ دروسەبێ یانی لەناو ئەسحابا دەیان ڕیوایەتمان هەیە لەسەر ئەوەی کە هاوەڵێک تووشی دای عیشقە بێ تووشی ئەوە ئەبێ کە ئافرەتێکی خۆشەوێ ئەچێ هەوڵ ئەدا محاولە ئەکا چەند جار ئەڕوا هەتاوەکو ئەو ئافرەتەی ئەدەنێ هەندێ جار بۆی نابێ بە غەمێکەوە ئەمێنێتەوە حاڵەتێکی تەبیعیە مادام ئەم حاڵەتە لە دڵی خۆتە نەهاتە سەر زمان تووشی گوناه نەبوو لەگەڵ بەرامبەرەکە ئەمە حاڵەتێکە بە گوزەرە بە دڵا گوزەر ئەکا و ئەم کەسە هیچ گوناهێک لەسەری تۆمار ناکرێ. کەوابوو بە نیسبەت عشقەوە خۆی بۆ خۆی ئەم سێ بەشەیە، بە نیسبەت خەڵکیشەوە عەینەن ئەو کەسانەی کەوا عاشق ئەبن سێ جۆر عاشقمان هەیە. بەخوا عاشقێکمان هەیە بەس سەیری وێنە ئەکا هیچی تر نابینێ بەس ڕەسم بەس جوانی بە دوای جوانیا وێڵە بەم لا بەو لا ئەفەرمێ ئەم ئەم جۆرە لە هەموو وادیەکە لە هەموو دۆڵەکە ئەنیشێتەوە ئەمە وەکو جۆرە تەیرێک وایە هەرچی شتێک ببینە بەسەریەوە بنیشێتەوە هەموو لقێک ئەم بەسەریەوە ئەنیشێتەوە هەموو سوڕەتێکی جوان لە لای ئەم تەوا مرادە و مەبەستە جۆرێکی ترمان هەیە فەرمێ نا سیر ئەکا دیقەت ئەدا تەماعی هەبێت لەوەی ئەگاتە ئەم کەسە یان ناگات ئەگەڕێ ئەوەی کە لە عەقڵی خۆیا، لە شایەنی خۆیا، لە مێشکی خۆیا، لە زیهنی خۆیا پێی هاوتایە بەوەی کە بتوانێ پێی بگا یا سەوائون پێی نەگا، جۆرێک لە جۆرەکان ئەمیش عاشقی سوڕەتە بەڵام بە مقەیەدتر، بە بچووکتر. جۆری سێهەممان ئەفەرمێ ئیلا عاشقی ئەو کەسە ئەبێ کە ئەزانێ پێی ئەگا. ئەزانێ ئاسان ئەبێ بۆی، ئەزانێ ئەم دوو کەسە ئەگەن بە یەک. ئەفەرمێ ئەمە چەندین جۆری هەیە، ئەوەی جەمالی موتڵەقە، کە بەدوای هەموو شتێکا ئەڕوا، سبحان اللە ئەم کەسە هەر ڕۆژەی بە دڵی بە کەسێکەوەیە لە شوێنێکە ئیسراحەت ناکە لە ژیانیا، پێشی ناوترێ حوبی حەقیقی، هەر دەقیقەی لە شوێنێکە دڵی، بۆیە هەموو ئافرەت تەنها چۆن هەنگێک تۆزێک شیلە وەرەگرێت و بەجێ ئەهێڵێ، ئەفەرمێ ئەم تەبیعەتەی هەیە بە هەمان بە هەمان شێواز بە هەموو دۆڵ و وادی و گوڵێکەوە ئەنیشێتەوە بەجێ ئەهێڵێ. ئەوە زۆر کات عەزیەتی خەڵک ئەدا چونکە زۆر کەس عاشقی خۆی ئەکات و بەجێیان ئەهێڵێ. جۆری دووهەمیان کە عاشقێکی مقەیەدە ئەفەرمێ ئەمەیان عشقەکەی باشترە، ثابتترە، دەوامی مەحەبەتی تا ڕادەیەک هەیە، ئەوە لە حاڵەتی یەکەم باشترە چونکە هەندێ جار فریا ئەکەوێ کۆ ئەبێتەوە لەگەڵ ئەو کەسە ژیانێک پێکەوە ئەگوزەرێنن بەڵام ئەوەیان کە وسالی لەگەڵیا نیە و ئەزانێ ناگونجێ دائیمە زوڵمی لێ ئەکا. جۆری دووەم لە کەسەکان و یەکەم لە کەسەکان هەردووکیان زاڵمن لە مەسەلەی عیشقا سەواء لە ئافرەتا بێ یا لە پیاوە. سێهەمین دانە کە ئەو کەسەیە عاشقە بەوەی کە ئەزانێ پێی ئەگا. ئەفەرمێ ئەمە عاقڵترین جۆری عاشقەکانە ئەوەیە تێگەیشتووە لە مەعنای خۆشەویستی و مەعنای ژیان ئەزانێ چی بکا ئەزانێ چۆن بکا ئەزانێ چۆن هەنگاو بنێ. ئەم سێ جۆرە نەفەرەمان هەیە. بۆیە ئاسایی بێ لەلاتەوە کاتێک کە تۆ ئەبینی کەسێک لەوە ئەچێ هەموو جەماڵێ ببینێ شوێنی بکە بە تەبعی بە تایبەتی لە پیاوانە ابن الجوزی جاری تر عەرزم کردن ابن جوزی بەغدادی ئەفەرمێ گەر پیاوێ هەموو کچی بەغا بێتێتێ کچێکی غێرە بەغای بینە شوێنی ئەکەوێ تەسەور کەن هەندێک لە پیاوەکان تەبعی ئاوهایە حتا جەماڵ و غێرە جەماڵیش ناخوێنێت هەموو شتێکی حەز لێ یعنی حتی لە شتی ترا یعنی ئێمە بەس مەسائلی عشقی سوەر نەبێ یعنی لە عشقی سوڵتا بیکە ئەمیری دوو کەس هەر پێی قبوڵە ئەڵێ کابرا وتویان وتیان کاکە وەرە ئەوکەینە محافظ وتوی آخر محافظم و قایمەقامیشە بم لە یەک کاتا چونکە حوبەکە عشقەکەی وایە ئەمیشی هەبێ و ئەویشی هەبێ ئیتر گوێ بەوە نییە ئەوە گەورەترە ئەمە بەرزترە نزمترە مهم ئەم عاشقە بێ ئاگایە یعنی مهم ئەو جوانێک ببینە شوێنی بکەوێ ئەوە جۆرێک لە جۆرەکان جۆرێکی تر نە سەیر ئەکا لە پۆلێنی خۆیا مەسەلەن سەد ئافرەت ئەبینێ ئەڵێ ئەم پەنجایان نا ئەم پەنجایەی تریان ئەکرێ مەسەلەن عشق لەگەڵیانا جێبەجێ کا بەڵام دیقەت ئەدا ئەمە 25یان نابێ 25یان نابێ بەڵام لەگەڵ هەر پەنجاکەیە ئەو محاوەرەی خۆیەکە ئەوەش جۆرێکە لە جۆرەکان کە تۆزە لەوەی پێشتر لەوە چێ هێشتا ئەهوەنتر بێ بەڵام ئەویش هەر جۆرێکە زوڵم لە بەرامبەرەکانی ئەکا بەتایبەتی ئەوانەی کە ئەزانێ ناگەنە ویساڵ لەگەڵ یەکترا چونکە زۆر گوناهێکی گەورەیە ئینسان. قەلبی کەسێک معەلەق کا بە خۆیەوە بە خۆیەوە پەیوەست کا سوور ئەزانێ ناگا بەم کەسە زوڵم لەم کەسە ئەکا دڵی کەسەکە ئەهێنێت و لێ ئەگەڕێ بالضبط وەکو ئەوە وایە تەیرێکی زۆر جوان بەم ئاسمانە جوانە ئەفڕێت تۆ بیگری بخەیتە ناو قەفەزێکەوە نە نان و نە ئاو هەتاوەکو ئەو کاتەی ئەمرێ چۆن پیرەژنەکە هات پشیلەیەکی کردە ژوورێکەوە نە لێگەڕا لە شتی خوا خۆی بخوا نەخۆشی شتێکی ئەدایە هەتاوەکو مرد پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم فەرمە جێگەی ئاگرە ئەمەش بە هەمان شێوازە بەڵام ئەو عشقەی سێهەم لە کە عشقێکی حەقیقیە ئەزانێ ئەم کەسەی کە خۆش ویست عاشقی و پێی ئەگا محاولە ئەکا وە پێگەیشتن و هەوڵ ئەدا بە ڕێگا تەریقە شەرعیەکان ئەفەرمێ ئەمە ئەعقەلترین و عاقڵترین ئەو کەسانەیە کەوا ئەبنە عاشق و ئەبنە خۆشەویست، وە وتمان عشق لەناو ماڵەکانا لە شەریعەتا مەنهی نیە بەڵکو جەماڵە کەماڵە تۆکمەییە تەبعی ئینسانە ئەبێ لە ماڵەکان پڕ بن لە عشق و هاودڵی ئینجا ماڵەکان دروست ئەبن. بەڕاستی ماڵ بە ململانێ دروست نابێ بە مەحەبەت و خۆشەویستی دروست ئەبێ هەموو ئەوەی بە ململانێ ئەمانەوێ چارەسەری کەین لەگەڵ یەکترا زۆر بە ئاسانی و سەهلی ئەتوانین چارەسەری بکەین لە ڕێگای حب و خۆشەویستیەوە. جارێک لە زانکۆ دوو تەڵەبە هاتبوون یەکیان کێشەی هەبوو کێشەکانی هەموو بۆ گێڕامەوە کە مشکلەکانی چین وتم کچە گەورەکەم هەموو کێشەکەی تۆ تەنها حب و خۆشەویستی کورە لەگەڵ خزم و کەسوکاری مێردەکەتا بە خۆشەویستی مامەڵەکە ئاخر مامۆستا سەلامیان لێ ئەکەم جواب نایەن ئاخە وتم بە زمان تۆ سەلامەکەی بە دڵ بیکە بە دڵ بە ڕۆح لەگەڵ ئەمە جێبەجێ بکە زۆرم لەگەڵ ئەوەت فائیدەی نەبوو ئەوەی دووەم کە لەگەڵیانە لەگەڵیا هاتبوو ئەو پرسیاری نەبوو دوای خۆی بۆ ئەگێڕامەوەی مامۆستا من هەمان کێشەی ئەوم هەبوو کە لە ڕێیا ئەڕۆشتمەوە بڕیارم دا لە ناخی خۆما بە دڵ خەسوومم خۆش بوێ. ئەو هەموو ڕۆژ شەڕمان بوو لەگەڵ خەسوومە. ئەو مناڵەکەم بەسەر ئەوە بەجێ هێشت. ئەڕۆشتمەوە درەنگ ئەچوومەوە. مانوو بوو بوو فریا نەئەکەوتم نان بخۆم. ئەبوو بە شەڕمان. ئەی بڕیارم ما بە دڵ. ئەی زۆر دوعای خێرم بۆ کرد. ئەم ئافرەتە پیرە ئەوە مانوو ئەبێ. ئەی چەند جار پێڵاوم بۆ داناوە بۆ خەسوو وتێتی دەست شکێ. ئەی خزمەتمە هیچ فائیدەی نەبوو. ئەی ئەمجارە قەرارما بە دڵ بە دڵ. ئەوی چوومە ژوورەوە سەلامم کرد ئەوی هەموو جارێک کە ئەچوومە یەکسەر شەڕ دەستی پێ کرد ئەی وەکو کەلعادە خۆم ئامادە کرد و شەڕەکە دەست پێ بکە ئەی بەڵام بە دڵ سەلامم کرد بەو پەڕی خۆشەویستیەوە ئەوی زۆر سەیر و بەلامە خەسووم وتی کچم یاخوا بەخێر بێتەوە یەکەم جار وشەی کچم لە خەسووم بیستم ئەوی یەکسەر هەستم کرد ئەو گۆڕانکاریە دروست بوو ئەوی دوایی زۆر سوپاسم کرد لەسەر مانوو ئەبێ کورە کچم مناڵی خۆمە مانوو بوونی چی کورە بڕۆ کاکە بڕۆ سەعیەکە بکە وی دوای ئەوەش ئیزنی هەم بۆی بچم سەعی بکەم مەحەبەت زۆر گەورەیە ئینسان بتوانێت بە دڵ لەگەڵ بەرامبەرەکانیا بژی زۆر گەورەیە ژیان یعنی خۆشەویستی ئەهلی سوننە ئەهلی خۆشەویستین هەموو پێغەمبەرانمان عەلەیهم الصلاة والسلام خۆشەوێت هەموو ئەسحابمان خۆشەون ئەمە وەکو مەسیحی و یەهودی نین هەندێک پێغەمبەرمان بوو هەندێکمان نەوێ هەموومان وەکو یەک خۆشەون دیقەت بدە لەناو ئەسحابە وەکو شیعە نین بڕێکمان بوێن و بڕێکمان نەوێ هەموو ئەسحابمان خۆشەوێ لەناو ئەولیا و سالحینە وەکو فرقە ضالەکان نین هەندێ ئەولیامان بوێ هەندێکمان نەوێ هەموومان خۆشەون ئەوانە هەمووی پیاوی خوا بوون و خزمەتکاری ئەم دینە بوون کورە ئومەتی پێغەمبەری خوامان صلی الله علیه و سلم هەر هەموو خۆشەوێ والله ئێستا ئەوە جاری وا من بیرەکەمەوە لە ئەفریقیا ئێستا کەسێک لەم کاتێک کە من ئەمەوێ بخەوم لەوە چێ ئەو خەریکی شەو نوێژ بێ بەینی خۆی و خوا وتی خوایە ڕەحم بە ئوممەتی پێغەمبەر گیان بکەی صلی اللە علیە و سلم من لە ژێر ئەم جێگایە بەری ئەکەوم ئەو کابرا دوورە لێوە من لێرە دوعا ئەکەم بەرەوە کەوێ لە هندستان کابرای دوعا ئەکە ئەپاڕێتەوە فرمێسک بە چاوێتە خوارەوە من لێرەوە ئیسفادەی لێ ئەکەم ئەمە ئوممەتی خۆشەویستیە هەموو ئەم ئوممەتە یانی خۆشەویستی بۆیە ئێمە ئەڵێن وەلامان بۆ ئیمانداران هەیە ئەبێ وەلاکەمان بەو شێوازە بێ بەخوا لەو پەڕی دنیا موسڵمانێک بە حاڵ ئازار ئەدرێ من قرچەی ناخم یە لێرەوە ئەمە لە سینە لە بۆرمایە لە هەر شوێنێک هەیە لە جیهانە سەیرەکەم هەر زمانێکی هەر شکڵێکی هەر جۆرێک باڵای هەیە هەر جەماڵێکی هەر نەوعێکە مادام ئەهلی قبلەیە و شوێن نازدارەکەی من کەوتووە لە پێناوی نازدارەکەمە هەموو نازدارەکانم خۆشەون. عەرەب قسەیەکیان هەیە ئەڵێن من اجل عین الف عین تکرم لە پێناوی چاوێکە هەزاران چاو ڕێزیان لێ ئەگیرێ بەخوا جاری وا هەیە لە پێناوی میوانێکتا سەت میوان لەگەڵیا یەت و ڕێزی لێ ئەگری لە پێناو هاوەڵێکتا کە ئێستا هاوەڵێکی سادەتە و دواتر هەریەکەتان لە شوێنێک و پێگەیەکتان هەیە هەزار هاوەڵی ئەو هاوەڵە دێت و بە حورمەتی ئەو هاوەڵە ڕێزی لێ ئەگری ئەی باش ئێمە هاوەڵایەتیمان لەگەڵ پێغەمبەر گیانا صلی الله علیه و آله وسلم هەیە؟ کەسێک لەو پەڕی دنیا ئەوی خۆشەوێ ئێمە چۆن ئەومان خۆش ناوێ؟ چۆن خزمەتکاری پێڵاوی کەسێکی دوور ناکەین؟ بۆ لە شەوێکی تارا ئێمە دەست بەرزەکەینەوە ئەوانە لە یادەکەین لە دوعای خێرە. بۆیە ئەم ئوممەتە ئوممەتی خۆشەویستیە بەخوا ماڵەکانیش بە خۆشەویستی دائەمەزرێ. وەڵاهی ژن و مێرد ئەبێ یەکیان زۆر خۆش بوێ ئەبێ عاشق بە یەکتر مامەڵەکەن بەخوا لەگەڵ مناڵەکانە بە هەمان شێواز چونکە ئەم ئەم ئاینە پیرۆزە ئەم ئاینە ئاینی مەحەبەتە بەخوا لەگەڵ کافرە یان ئێمە کە داوە بانگەوازەکەن لەگەڵ کافرەوە تەسەورەکەن بە ڕقەوە داوە ئەکەین وەڵڵاهی قەت بە ڕقەوە نایکەن لە جەنگ و بەرەنگاربوونەوە کەس وەکو موسڵمان نییە ئەوەندە ئازا و جەری و پیاو لە مەسەلەی دەعوە و بانگەوازە بەخوا بە سۆزێکەوە دەعوە ئەکەی هەمووی ڕاکێشی بۆیە سێرەکەی مصعب ڕەزا و ڕەحمەتی خوای کە ئەچێتە مەدینە ئەمەندە بە سۆزداری لەگەڵ ئەو خەڵکە ئەجوڵێتەوە بە خۆشەویستی هەموویان کەسبەکە هەموویان ئەهێنێ لەژێر ئەم ئاڵا پیرۆزەی پێغەمبەر گیانە صلی الله علیه و سلم ئەیانکاتە صەفی مجاهید و پاڵەوان و ئەصحاب. وەرە چ پلەیەکە هەبێ ئەسحاب ڕاکێشی بۆ پێغەمبەر صلی الله علیه و آله وسلم. بۆیە پلەی ئەم هاوەڵانە زۆر زۆر گەورەیە. کەوابوو ئێمە ئەبێ لەسەر خۆشەویستی بژین. هەموو نەفەسێکمان ئەبێ ئەم مانایە لە یادمانە بێ. ئێمە ئوممەتی خۆشەویستین و بە خۆشەویستی ئەژین. کۆتا باسێک کە ابن القیم ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ باسی فەرمایشتێکمان بۆ ئەکات. ئەفەرمێ فەرمایشتەکە ضعفی تیایە و مەوضوعە و کاری پێ ناکرێ، ئەویش فەرمایشتێکە کە زۆر لە زانایان باسیان کردووە و لە هەندێک کتێبە کتێبی لەسەر نووسراوە ئەویش ئەوەیە ئەفەرمێ هەر کەسێ عاشق بێ پاکداوێن بێ هەر کەسێ عاشق بێ من عشق فعف وكتم فمات فهو شهید کەسێک عاشق بوو عشقەکەی خۆی شاردەوە پاک داوێنی کرد بە هیچ شێوازێ هەڵی نەکرد مرد ئەم کەسە ڕوتبەی شەهیدی هەیە ئەم فەرمایشتە تەسەور کە زۆرێک لە زانا لەسەر سەنەدەکە قسەیان کردووە وتویانە ئەم فەرمایشتە ئەسڵ و ئەساسێکی نییە بەو شێوازە نییە سەنەدەکەی ضعفی تیایە ابن جەوزی لە مەوضوعاتە هێناوێتی لە زۆر کتێبی ترە هاتووە ابن القیم تەرجیحی ئەوە دا فەرمی ئەم قسە قسەی ابن عباس ڕەزا و ڕەحمەتی خوای لێ قسەی کێیە قسەی ابن عباس هەر کەسێ عاشق بێ بە پاکداوێنی عاشق بێ بە بێدەنگی فەزح نەکردنی بەرامبەرەکەی فەکەتەمە و مەعناکەیەتی فمرد لەسەر ئەم شێوازە ئەفەرمێ ڕوتبەی شەهیدی هەیە ئەفەرمێ هەندێک فەرمویانە لە عولەما چۆن ئەبێ ڕوتبەی شەهیدی ئەبێ ئاخر ڕوتبەی شەهید زۆر گەورەیە ابن القیم ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرمێ شەهید ڕوتەبی زۆرە و ئەنواعی زۆرە ئەمە شەهیدێکمان هەیە لە مەعرەکەی کافرانە شەهید دەبێ لەناو جەنگەکە شەهید دەبێ ئەوە ناشۆرێ نوێژی لەسەر ناکرێ ئەوە ڕتبەی شەهیدەیە هەمانە بریندارە بێ لە ماڵەوە ئەشۆرێ نوێژی لەسەر کرێ بەڵام هەر پێش یوترێ شەهید فەرمایشتمان هەیە فەرمێ کەسێ سووتا لە ناو ئاگرا سووتا بە شەهید قبوڵە کەسێک خنکا لە ناو ئاوە بە شەهید قبوڵە کەسێک والمبطون شەهید هەر کەسێ بە سگ ئێشە مرد شەهیدە بۆیە زۆر کات ئینسان کاتێک کە ئازاری هەیە لە سەرەمەرگە تەسەور مەکەن ئەوە خراپ بێ بەخوا هەندێک جار ڕەحمەتێکی زۆر گەورەیە خوای گەورە ئەم کەسە بە پلەی شەهادەت بڕۆ ئازارێکی وەها لێی ئەدا لەو کاتی سەرەمەرگە زۆر ناڕەحەتی ئەکا ئەوە نیشانەی ئەوەیە کە خوای گەورە لێ ئەبورێ پلەی شەهادەتی ئەداتێ ئەفەرمێ زۆرێکن ئەوانەی کە بەم شێوازە پێغەمبەر گیان صلی الله علیه و سلم باسی کردو ئافرەت بەسەر سکەکەیەوە کە ئەڕوات نەفسا لە فەرمایشتێکە ئەفەرمێ لەو کاتێک کە مناڵی لە دایک ئەبێت و ئەمری ئەفەرمێ ڕوتبەی شەهیدی هەیە پلەی شەهیدی هەیە ئەفەرمێ هیچ ئینکارێک نییە و کێشەیەک نییە لەوەی کە ئەگەر ئەو کەسەش عاشق بێ و ڕاستگۆ بێ بە شەهید قبوڵ کرد. ئەفەرمێ لەوە سێ بە کەسێک بڵێن قەتیل العشق ئەو کەسە چۆن ئەڵێن ئەوە ئەو بە سگ ئێشە مردووە ئەڵێن ئەمیش ئەڵێن بە عشق مردووە. ئەفەرمێ بە تایبەتی ئەگەر ورد بینەوە لەم فەرمایشتە کە قسەی ئیبن عەباسە هەستەکەین موخالەفەیەکی دینی تیا نییە، ئەفەرمێ کەسێ عاشق بێ و پاک داوێن بێ، بترسێ لە خوای خۆی، غەڵەتێک نەکا لەو پێناوە و عشقەکەی بشارێتەوە، مرد بە شەهیدی مردووە. ئێ باشە ئێمە لە قورئان ئەخوێنەوە وأما من خاف مقام ربه. ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى. بەخوا ئەو کەسەی لە مەقامی خوا ئەترسێ لەو لەحزەی کە بە حزوری خوا شا دەبێتەوە ونهى النفس عن الهوى لە پێناوی ئەوە خۆی ئەگرێتەوە لە گوناهەکان و حەرامەکان لە کوێیە شوێنی ئەو کەسە مەوای ئەو کەسە کوێ فإن الجنة هي المأوى. بەخوا لەناو بەهەشتا مەوای ئەو ئەوەیە لێرە ئەژی بەس مەواکەی ئەوەیە مادام نەفسی خۆی پاراستوە لە هەوا و ئارەزوو. یان ئەفەرمێ ولمن خاف مقام ربه جنتان. بەخوا ئەو کەسەی لە مەقامی خوا ئەترسێ هەر شتێک لە خوا ترسای گەڕایتەوە لە پێناویا غەیبەتێکت نەکرد لە عشقێکە هەڵەیەکت نەکرد زمانی خۆت داوێنی خۆت پاراست. ولمن خاف مقام ربه جنتان. نەک باخچەیەک لە بەهەشت دوو باخچەشی ئەدرێتێ لە پێناوی ئەمەیە نەک پشکێ لە بەهەشت دوو پشکی لە ناو بەهەشتا ئەدرێت. ئەفەرمێ ئیمام ابن القیم کۆتا قسەی داوات لێ ئەکەین یا ئیلاهی خاوەنی عەرشی گەورە بمانگێڕە لەو کەسانەی کە خۆشەویستی تۆ لە دڵیانە پێش هەموو خۆشەویستێک ئەکەوێ و پێش هەوا و ئارەزوویان ئەکەوێ. خوایە بمانگێڕە لەو کەسانەی کە خۆشەویستی تۆ ئەکەنە مایەی ڕەزامەندی تۆ و ئەبێتە هۆکاری نزیکبوونەوە لە تۆ و ئەبێتە مەیدانی ڕەزامەندی تۆ. خوایە گیان ئێمە ماوەیەکی زۆرە حەوالەی دوو ساڵە لە خزمەتی ئەم کتێبین زۆر کەلیمات و زۆر شتمان باس کرد لەم پێناوە و ئەمڕۆ کۆتامان بەم کتێبە هێنا. خوایە گیان عولەما لەم ئوممەتەی پێغەمبەر گیانە صلی اللە علیه و آله وسلم و لە میللەتی کوردیشە کە کتێبێکیان خەتم کردبێ زۆر دوعای خێریان کردووە زۆر لە تۆ پاڕاونەتەوە و فەرموویانە کاتێک لە کاتەکانی گیرابوونی دوعا ئەو کاتەیە کە ئینسان کتێبێکی عیلم تەواو ئەکا. دەی خوایە ئێمە بە کۆڵی گوناه و بە شەرمەزاری و بە دڵی ڕەش و دەسی ڕەش و چاوی ڕەش و زمانی ڕەشەوە هاوار و هانا و ناڵەی ناخمان بۆ تۆ بەرزەکەینەوە یا ئیلاهی عەفومان کە یا ئیلاهی ئاسایش و ئارایم ئارامی بەسەرمانە ببارێنە. یا ڕەبی خوایە گوناهێ بە ئاشکرا کردوومانە عەفومان کە گوناهێ بە پەنهان کردوومانە عەفومان کە. یا ئیلاهی داوات لێ ئەکەین ئەو گەنج و لاوانەمان کە یەکتریان خۆشەوێ خوایە داوات لێ ئەکەین بە حەیا و حورمەتەوە بیانگەیەنە یەکتر لە گوناه بیان پارێزە. یا ڕەبی خوایە خۆشەویستی و مەحەبەت لە ماڵەکانمانا زیاتر کە یا ڕەبی خوایە توانەوە بۆ یەکتر لە ماڵەکانمانا زیاتر کە. خوایە لێت ئەپاڕێینەوە لێت ئەلاڵێینەوە هەر هەڵە و کەم و کوڕێکمان کردوێتەوە بۆتە مایەی ئەوەی پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم کاتی ئەعمالی ئێمە بەسەریا عەرزە کرێ پێی عاجز ببێ. خوایە داوات لێ ئەکەین بە گەورەی خۆت لێمان ببوورە. خوایە لێت ئەپاڕێینەوە لێت ئەلاڵێینەوە بە گەورەی خۆت سڵاوی یەک یەکمان بگەیەنە پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم. خوایە داوات لێ ئەکەین ناومان لە خزمەتیا بێنە بمانگێڕە لەو عەبدانەی کە ئەوەندە سەڵەواتمان داوە و ئەمان ناسێ لێمان ئاشنایە لێمان نزیک. خوایە داوات لێ ئەکەین هەڵە و کەم و کوڕی و بێ ئەدەبیەک لە خزمەتی دینەکەی تۆیا کردوومانە عەفومان کە. زوڵمێ لە هەر عەبدێکمان کردووە لەسەر زەویە خوایە عەفومان کە. یا ڕەبی خوایە لێت ئەپاڕێینەوە لێت ئەلاڵێینەوە گوناهێ بە ئاشکرا کردوومانە عەفومان کە. گوناهێ بە پەنهان کردوومان و کەس نەیزانی تۆ نەبی خوایە عەفومان کە. خوایە گوناهەکانمان لە بیری مەلائیکە ببەرەوە یا ئەکرەم الئەکرەمین. خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت گوناهێ لەمەو پێش کردوومانە عەفومان کە. گوناهێ لەمەو دوا ئەیکەین و فریای تەوبە ناکەوین یا ئیلاهی عەفومان کە. خوایە لەم دنیای دەرمان مەکە بە ئیمانەوە نەبێ لەم دنیای دەرمان مەکە بە شایەتومانەوە نەبێ. یا ڕەبی خوایە لێت ئەپاڕێینەوە لێت ئەلاڵێینەوە خوایە هەر هەڵە و کەم و کوڕێ کردوومانە خوایە عەفومان کە. بەخوا پەروەردگارە قەت عینادی لەگەڵ تۆیا ناکەین یا ئیلاهی شەهوەت زاڵ بوو بەسەرمانا هەڵەمان کرد یا ئیلاهی عەفوی خۆت بەسەرمانا داببارێن. خوایە داوات لێ ئەکەین بە گەورەی خۆت بە ڕەحمەتی خۆت ئەم خوشک و برا بەڕێزانەی لەگەڵمانە ئیلتیزامیان کرد خوایە داوات لێ ئەکەین بە گەورەی خۆت ئەوەی کە لە دڵیانایە خوایە ئەوەی کە ئەیانەوێ خوایە پێیان عەتاکە یا ئەکرەم الئەکرەمین. بەخوا پەروەردگارا تۆ زۆر دەوڵەمەند ئێمە زۆر هەژار و لات و نەدار هانامان تەنها بۆ لای تۆیە یا ئیلاهی بەخوا ناتوانین نهێنەکانی خۆمان لای کەس بدرکێنین لای تۆ نەبێ. دەیا ئیلاهی ڕەحمەت و بەزەی خۆت بەسەرمانەوە ببارێنە و ئەوەی بۆ دین و دنیامان باشە پێمان عەتا کە یا اکرم الاکرمین. خوایە لە گوناهی دایک و باوکمان ببورە، خوایە لە گوناهی برا و خوشکەکانمان ببورە، لە گوناهی خێزان و هاوسەر و مناڵمان ببورە. پەروەردگارا زوڵممان لە هەر کەس کردووە خوایە لە گوناهی ببورە، هەر کەس زوڵمی لێ کردووین خوایە لە گوناهی ببورە. یا ڕەبی خوایە داوات لێ ئەکەین بە ڕەحمەت و کەڕەمی خۆت پلە و پایەی ابن القیم بەرز کەرەوە یا اکرم الاکرمین. خوایە هەر هاوەڵێک کە ناومان هێناوە ڕضوانی بۆ ئەنێرین و سەلامی بۆ ئەنێرین سەلامەکانیان پێ بگەیەنە. یاڕەبی خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت لە بەرەکەتی ئەم کتێبە بێ بەشمان مەکە یا رب العالمین خوایە بەرەکەت بخەرە عومرمانەوە یا اکرم الاکرمین یاڕەبی خوایە لە گوناهی مردوەکانمان ببورە پەروەردگارا داوات لێ ئەکەین بە ڕەحمەت و کەڕەمی خۆت لە مردووی موسڵمانان ببورە خوایە هەر موسڵمانێک لە ئوممەتی پێغەمبەر گیانە صلی الله علیه و آله وسلم هەر زمانێکی هەیە هەر شکڵێکی هەیە لە هەر شوێنێ هەیە یا ئیلاهی لە گوناهی هەر هەموویان ببورە یا اکرم الاکرمین یا ڕەبی خوایە گیان داوات لێ ئەکەین چاکەی دنیامان پێ عەتاکە چاکەی ئاخیرەتمان پێ عەتاکە لە عەزابی ئاخیرەت بمان پارێزە پەروەردگارا نێوچەوانمان بگرە بۆ خەیر بمان خەرە سەر خەیر دەستمان بگرە یا ئیلاهی بەرەو خەیر و چاکەکاری یاڕەبی خوایە ئاسایش بۆ دڵمان بنێرە ڕۆحمان ئارام کە خوایە داوات لێ ئەکەین ماڵەکانمان ئارام کە شارەکەمان ئارام کە وڵات و نیشتیمانمان ئارام کە خوایە دەرگاکانی خێر بەسەرمانا بکەرەوە یا رب العالمین بەخوا پەروەردگارا زمانی ئێمەی گوناهبار کولە لە دوعایە ئەمانەوێ بە زمانی پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم دوعا بکەین. خوایە گیان هەر دوعایە ئەو خۆشەویستەمان کردویەتی هەر داوایە ئەو لێی کردووی هەر چاکەیەک کە ئەو ویستویەتی خوایە ئێمەش ئەمانەوێ و داوات لێ ئەکەین و لێت ئەپاڕێینەوە ئەلاڵێینەوە پێمان عەتا کە یا رب العالمین خوایە هەر خراپەی ئەو پەنای پێ گرتووی لە هەموو خراپەکانی دنیا و ئاخرەت خوایە ئێمەی گوناهباریش پەنات پێ ئەگرین و پەنامان بدە یا رب العالمین. یاڕەبی خوایە گیان داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمەت هەموو دوعایەک لە دوای ئەم دەرسانە کە کردوومانە خوایە لێمان وەرگرە خوایە لێمان وەرگرە خوایە لێمان وەرگرە یاڕەبی خوایە داوات لێ ئەکەین بە ڕەحمەت و کەڕەمی خۆت ئەم دوعانەی ئەمڕۆ کردمان خوایە لێمان قبوڵ کە خوایە دوعاکانمان قبوڵ کە تۆ گەورەی خۆتمان گێڕە لەو عەبدانەی کە تۆ شانازیان پێوە ئەکەی یا اکرم الاکرمین خوایە بمان گێڕە لەو عەبدانەی کە لەناو مەلائیکە بە گەورە ناویان ئەهێنی یا اکرم الاکرمین خوایە بمان گێڕە لەو عەبدانەی کە ئەوان یادی تۆ ئەکەن و تۆش یادی ئەوان ئەکەی یا رب العالمین خوایە لەم مەجلیسە ئێمە یادی تۆمان کرد و باسی تۆمان کرد یا اکرم الاکرمین تۆ لەناو مەلائیکە باسمان کە یادمان کە یا اکرم الاکرمین یاڕەبی خوایە داوات لێ ئەکەین بە ڕەحمەت و کەڕەمی خۆت ئەم موسڵمانانە ڕویان کردوتە ئێرە لەناو ئەم ڕێکخراوە پەروەردگارا هەمویان یەک کۆمەڵ دوعایان هەیە و دەستی دوعایان بۆ لای تۆ بەرز کردوتەوە دەستی زەلیلیان بۆ تۆ بەرز کردوتەوە خوایە هەرچی ئەیانەوە پێیان عەتاکە یا رب العالمین یا ربی خوایە داوات لێ ئەکەین بە ڕەحمەت و کەڕەمی خۆت ئاوا لە بەهەشتا لە حزوری خۆتا کۆمان کەرەوە یا رب العالمین. یاڕەبی خوایە هەر کەسێکمان هەڵەی هەیە کەم و کوڕی هەیە خوایە بە حورمەتی ئەوانەی بێ هەڵە و کەم و کوڕین خوایە گیان لە گوناهی هەر هەموومان ببورە آمین آمین والحمد لله رب العالمین وصلی الله علی سیدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين خوای گەورە لە گوناهی منیش و ئێوەش ببورێ خوا لێمان قبوڵ کە جەنابی مامۆستا عەدنان هەندێک قسەی هەیە لە خزمەتانە مافرە.